بله دیاره زکانی آسایشی گرمیان لە سنووری شاردەی زنانە لە ناوچەی داودا چەکدارێکی داعشیان دەستگیر کردووە کە ئەم چەکدارە جگەلەوەی برایەکی یەکێکە لە ئەمیرە مەترسیدارەکانی داعشیش لە ناوچەکە و خۆشی هەچەکداری داعش بووە و لە چەندین ناوچەکردەوەی تیرۆریستی ئەنجامداوە دیارە لەلایەن زەکانی ئاسایشی گەرمیانەوە ئەم چەکدارە لەلایەن لە ناوچەی داودا لە دەڤەری گەرمیان دەستگیر کراوە من بۆ زانیاری زیاتر لەسەر دەستگیرکردنی ئەم چەکدارە عثمان عەبدولکەریمم لەگەڵایە کە وتەبێژی ئاسایشی گەرمیانە مامۆستاگیان ئەگەر بێتە ئێرە ئەم کاتان باش سەمان بۆ بکەین لەسەر ئەوەی ئەم چەکدارە چۆن گیراوە و ئەو کردەوە تیرۆریستیانە چی بووە کە ئەنجامی داوە ئایا دانی بە تاوانەکەی داناوە دیارە وەکو خۆتان ئاگادارن ئەم تۆمەتبارە تیرۆریستە دوێنێ دەستگیر کراوە لەلایەن هێزەکانمان لە بنکەی ئاسایشی نەوجول سەر بەیادی ئاسایشی کفری ئەم تۆمەتبارە ناسراوە بە لەلایەن ڕێکخراوی تیرۆریستی و نازناوەکەی ناسراوە بە ئەبو حارس دیالە و بەشداری چەندین کردەوەی تیرۆریستی کردووە بەشداری شەڕەکانی لە سنووری کەرکووک لە دژبەی هێزەکانی پێشمەرگە و دژبەی هێزی حەشدی شەعبی کە لە شەڕی نەفتی شمال ناسراوە بۆ ئەو کاتانە هەروەها بەشداری خولی تایبەتی ڕاهێنانی کردووە لە ناو هێزەکانی تیرۆریستی داعشدا بە قوات خاصە ناسراوە بۆ ئەو هێزە ئەوان کە بەشداری تیادا کردووە و ئەم تۆمەتبارە کە لە دانپێنانی سەرەتایی خۆیدا دانی بەوەدا ناوە بە بنەماڵە و خێزانەوە سەر بە ڕێکخراوی تیرۆریستی داعشن و دوو برای کوژراوی داعشا و برایەکیشی پێش لەماوەی ڕابردوودا لەلایەن هێزەکانی بەڕێوەبەرەتی ئاسایشەوە دەستگیر کرا بۆ براکەشی پلەی ئەمیری بۆ لە ناو ڕێکخراوی تیرۆریستی داعشدا و ئەم تۆمەتبارە تیرۆریستیە لە چەند ڕۆژی ڕابردوودا بە خێزانەوە بە مەبەستی خۆ حەشاردان یعنی وەک شێوازی دەمامکدار هاتووتە سنوورەکە بۆ ئەوەی خۆی حەشار بدا بەهۆی چاوکراوی هێزەکانمان لە سنوورەکە توانراوە دەستگیر بکرێت سنووری هەرێمی کوردستان و عێراق شەڕی پێشمەرگە و شەڕی هێزە عێراقیەکانی کردووە باستەوە دەگرێت شەڕی ئەو پەیمانانیشی کردی بێ ڕۆشت بێتە سووریا ئەمە تا چەند ڕاستە و دانی بەوەدا ناوە وەکو ئاماژەم پێدا جار لێکۆڵینەوەی سەرەتاییدایە دانی بۆدانەوە بەشداری کۆمەڵی لەو شەڕانەی کردووە لێکۆڵینەوەی سەرەتاییدایە ئەنجامی لێکۆڵینەوەکەش ئەگەر پێویستی کرد کاتە بۆ ڕایگشتی بۆ کەناڵەکانی ڕاگەیەن دەخێنەڕ دۆستباز بۆ وتەبێژی ئاسایشی گەرمیان مەڵە دیارەوە وتەبێژی ئاسایشی گەرمیان ئاماژەی بۆ ئەوە کرد کە یەکێک لە ئەو چەکدارانی سەر بە ڕێکخراوی تیرۆریستی ئەلدا داعش کە دەکەونە سنووری پارێزگای دیالەوە ئەم کوڕەماڵان لە سنووری قەرەتەپەیە کە دەستگیر کراوە بەڵام دیارە هەڵهاتووە چۆتە ناوچەی داودا لەوێ لە گوندێک ویستوێتی لەوێ جێگیر ببێت و خۆی لە چەکداران بە دوور بگرێت و لە چاوی هێزە ئەمنیەکانیشەوە بەڵام دەستگیر کراوە و ئێستا لەلایەن هێزەکانی ئاسایشی گەرمیانە بەڵێ